ئێمە چین و سەحابەکان چێ بوون ئەگەر ئێمە ئیماندار و موحید بین و مشاحین نەبین چۆن مقارنە کراوین لەگەڵ سەحابەکانی پێغەمەرا صلی الله عليه وسلم ئەو سەحابانەی کەوەها عەماری کوڕی یاسریان بەستەوە بۆتانم باس کرد دایک و باوکی فەقیر و هەژاریان لەبەرچاو خۆیان شەهید کرد ئەو عەماری کە ڕۆیشت بۆ مەدینە کە دوای فتحی مەکە کراو گەڕایەوە بۆ مەکە نەیەتوانی بچێتەوە سەر ئاو و ئەرزەکەی خۆی خوای گەورە لەسەریانی حرام کرد دوایی کە بە سەربەرزیش گەڕانەوە بۆ مەکە نەیان نەتوانی بچنەوە سەر ملک و ماڵەکەی خۆیان چووکەم بۆ خوا هیجرەتیان کرد و جیان هێشت ئیمامی عومەر پێشنوێژی ئەکرد بەیانانێک ڕزای خوای لێبێت فەرمووی ئەینە موعاز وتی ئەرێ موعازی کوڕی جەبەل لەکوێیە ئیمامی عومەر قوڕەیشیە و مهاجیرە معاذی کوڕی جەبەلیش ئەنساریە و خەڵکی مەدینەیە بە خوێی هەویریش بە یەک نەگەیشتوون فەرمووی ها ئەنەدا یا ئەمیر المؤمنین وتی ئەی ئەمیری ئیمانداران ئەوەتام لێرەوە قال تعال وتی وەرە براکەم لەقەد تەذەکەرتوکە البارحەتە فبقيت أتقلب في فراشي حبا وشوقا إليك وتي والله دو أنا شوتوم كوتبو بير هل خوم ولا ناوجي كيا بير ما كردو أو أنا بير تم أكل خوم لي أنا أكل تخوا كي يا مبراي دايكو باو كشمان آوين بو يكتري إنجا من بو تي أجيرم بو أو صحابة برزانك مال وسروتي خوان كرد قربان إسلام في غمر صلى الله عليه وسلم سرداني بقيعي كرد جار جار أتوب ولا بقي بقي عزان إن جيب ين جزار صحابة إتيا بين جزار صحابة خان وادي في غمر عليه الصلاة والسلام آل بيت إمام عثمان إمام عمر هم ويان لق لبقي عن رزاي خوايان ليبي رويش تنا وبقي فرموي فرموي دلم بو برا كان مسغلته صحابة كان وتيان أولسنا إخوانك يا رسول الله وتيان أري إما برايتو نيمان فرموي نا ولكن أنتم أصحابي وتي إيوها ولي منن برا كانم أون كمن يعني نبيني و إيمانم في أهينن الله أكبر فرموي بو هر يشي لأوان كأو كاتي دينو إيمان بمن أهينو من يعني نبيني و أجري پنجان فري لأيوان هي وتيان أو منهم يا رسول الله وتيان پنجان فر لخويان فرموي بل منكم پنجا كس لأيو عبادتي إيو أجريان بو أنسريت تخوا برايانی خوم ئیمامی عومەرێک شەوێ تا بەیانی بیری موعاز بکا کە هەرچیان لە ناو مەدینەن مۆبایل نەبووە تەلەفۆنێکی بۆ بکا هەواڵی بپرسێ تو خوا تۆ چەند ساڵە قسە لە براکەت دابڕیوە لە هیچ و هیچ خۆڕایی بۆ دنیا چه حەقێکت لایەتی ئەگەر کورتی کوشتووە داوای خوێنەکەی لێ ئەکەین ئەگەر ماڵتی داگیر کردووە ئەڕۆین ڕجای لێ ئەکەین بۆت بگێڕێتەوە ئەگەر تەعدای ناموسی لێت کردووە بە هەموومان نوسرەتت بکەین لە پێناو چییە لە پێناو چوار ساڵ جارێ ئینتیخابات زۆرێکمان ئامۆزا و کەسوکاری یەکین سەلام لە یەک ناکەین پشت پا هەڵەکەین غەیبەتی یەکتری ئەکەین جنێو بە یەکتری ئەدەین لە هیچ و هیچ خۆڕایی تو خوا من لە ئێوە ئەپرسم بەخۆشمەوە لەسەر ئەم مینبەرە خۆمیش لەگەڵ ئێوەم تو خوا ئێمە ئەوانین کە ئەجری پەنجا کەسمان هەیە تو خوا ئێمە ئەجری پەنجا کەسی وەک ئیمام عومەرمان هەیە دەی وەڵاهی نیمانە لەبەر ئەوەی بۆ ئیلا لیموشرکین ئەو موشاحین لە شرک دەرچووبێتین لە مشاحەنە و ڕق و کینە و بغزاندنی یەکتری لە هیچ و هیچ خۆڕایی دەرنەچووینە ئەگەر بێت و ئەجری پەنجا سەحابەمان هەبێ ئەبێ ئیسلام بە کاملی تەطبیق بکەین تەطبیقمان کردووە بۆیە برایانی خۆم سەحابەکان ماڵ و سەروەتی خۆیان کردە قوربانی ئیسلام ئەفەرمێ ئێوە هاوڵی منن ئەوان برای منن ئەوان کە دێن و ئیمان بە من ئێنن پەنجا کەسی وەکو ئێوە خێریان بۆ ئەنوسرێت دەی تو خوا ئەگەر ئێمە ئەوەین نور على نور سفاسي خواي أبي لا سر بكين أجر لوانا نيمان بيويسا داواي لي بردن لخوا بكين بيويسا لقل خواي پروردگار آج بينوا بفرميس لمانجي شعبانا بيج رمضان بفرميس خوان بشوين بلين خواي داواي لي بردن تليكين